بینەرانی خۆشەویستی تەلەڤزیۆنی کۆمەڵە ئەم کاتەتان باش. ئیمڕۆ جومعە حەوتی گەلاوێژ بەرامبەرە لەگەڵ 29 ی ژویەی 2022 ی زاینی. خۆشحاڵین بۆ جارێکی تر لە خزمەت ئێوەی خۆشەویستداین بۆ پێشکەشکردنی بەرنامەی ڕاستەوخۆی ڕاوێژ. هەروەک ئاگادارن چەند ڕۆژ لەمەوبەر چوار پێشمەرگەی حیزبی کۆمەڵەی شۆڕشگێڕ کە بە وتەی بەرپرسەکانیان لە جەولەیەکی سیاسی و تەشکیلاتی لە ناوخۆی وڵات بوون لە مەنتەقەی سۆما و برادۆست لە لایەن ئیدارەی ئیتلاعاتی ڕژیمەوە دەست بەسەرکرێن و ئێستاش چارەنووسیان نادیارە. ئەم دەست بەسەرکردنە بووە هۆکارێک کە جارێکی تر چاو بخشێننەوانێ لە دنیای مەجازی لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەوانەی کە پێشتر تەجروبەیەکیان لە موبارزەی موسەلەحانە و دژ بە ڕژیما بووە ئەوانەی پێشتر لە ناو هەر لایەنێکی سیاسیا بووبێتن بەشدار بوون لە موبارزەی چەکدارانە لە دژی ڕژیم یا ئەوانەی کە لە ناو سیاسەتان و بە شێوەیەک ئەم باسە جارێکی تر تاوتوێیەکەن، قسەی لەسەرەکەن، بە باشی ئەزانن، بە خراپی ئەزانن، بە گونجاوی نازانن، تیعدادێکی زۆریش هێشتا بە گونجاوی ئەزانن و پێیان وایە ئەبێ ئەم زەرفیەتە حفز ببێ. لەولاشەوە کۆماری ئیسلامی هەر وەک پیشەی هەمیشەگی خۆی، هەر وەک ڕەواڵی جارانی بە نسبەت بەرخورد بە موخالفینی خۆی بە تایبەت ڕێکخراوە سیاسیەکان، دەستی داوەتە سێناریۆ دروست کردن. هەر لە ئێستاوە لە شۆهای تەلەفزیۆنیە ئەیەوێت بە ئەوەی کە ئەم ڕێکخراوە سیاسیە مشەخەسە و بە گشتی ڕێکخراوە سیاسیەکانی مخالفی خۆی ڕەبت بداتەوە بە وڵاتانی ڕۆژاوا و بە تایبەت وڵاتانی ناوچەکە. ئێستا ئەیەوێت بڵێت کە ئەم چوار کەسە لە پەیوەند بە لە ئیسرائیل و لە ئیدارەی لە سازمانی جاسوسی موسادەوە هاتوون و بۆ کاری خراپکاری هاتوونەتە ناو وڵات. هەرچیەک بێت ئەم سناریۆیانە شۆهایەکی تکرارین لەلایەن کۆماری ئیسلامیەوە بۆ خەوشدارکردنی جوڵانەوەی حەقخوازانەی خەڵکی کوردستان. جوڵانەوەیەک کە جگە لە ئەو مافە ئینسانیەکان تا ئێستا مافی چارەنووسی خەڵکی کوردستان، بەرابەری ژن و پیاو، عەداڵەتی کۆمەڵایەتی هیچ خواست و ویستێکی تایبەتی مەترەح نەکردووە و ئەگەر چەکیشی هەڵگرتووە بۆ دفاع لە خۆی بە حەز و ویستی خۆی نەبووە و داسەپاوە بەسەریا و هۆکاری سەرەکی و تاوانباری سەرەکیش کۆماری ئیسلامییە. ئەمانەوێت ئەمڕۆ بزانین مێژووی خەباتی چەکداری لە کوێوە دەستی پێکرد، بە تایبەت کۆمەڵە لە چ هەلومەرجێکدا دەستی دایە چەک بۆ موبارزەکردن، زەرورەتی سیاسییەکەی ئەو سەردەمی چی بوو، چۆن هاتووە و ئێستا لە چ قۆناغێکدایە، ئەوەی دەستاوردەکانی چی بووە ئەو خەباتە، ئەو تاکتیکە بۆ موبارزەکردن. و ئێستا سیاسەتی ڕوون و مشەخەسی کۆمەڵە بە نسبەت ئەم تاکتیکە لە موبارزە چییە؟ هەروەها ئەمانەوێت باسێکیش بکەین لەو سێناریۆیانە کە لە داهاتووە حەتمەن کۆماری ئیسلامی چاوەڕوان ئەکرێت کە بە تایبەت ئەو چوار کەسە کە پێشمەرگە بوون قەبلەن لە ناو لایەنێکی سیاسی ترا دەست بەسەر کراون بێنە سەر تەلەفزیۆن و لە ئیعترافاتێکی کە هەموومان باشەزانین و دەستی کۆماری ئیسلامی بۆ هەموو کۆمەڵگای ئێران و بەتایبەت کوردستان ڕوونە لە ژێر شکەنجەیا بێن و هەندێک ئیعترافات بکێشن بۆ ئەوەی کە نەک لایەنێکی سیاسی تایبەتی پێ بکوتن بۆ ئەوەی کە نەک ئەو چوار کەسە یا ئیدارەی موساد و ئیسرائیل بەڵکو بیەوێت هەدەفێکی کولیتری پێ بپێکێ ئەویش ئەوەیە کە جوڵانەوەی خەڵکی کوردستان ڕەبت بداتەوە بە سیاسەتی وڵاتانی تری دژ بە ئێران. بۆ ئەم مەبەستە و بۆ تاوتوێکردن لەسەر ئەم باسە داوامان لە هاوڕێ حسەینی حەمیدی ئەندامی کومیتەی ناوەندی کۆمەڵە کردووە بێ لەم باسەیا لەگەڵمانا بەشدار بێت. جێی خۆیەتی پێش ئەوەی بچینە لای هاوڕێ حسین بیرتان بێنینەوە کە ئێوەش ئەتوانن لەم تەوەرە لەگەڵمانا بەشدار بن. ئێوەش ئەتوانن بێنە سەر هێڵی تەلەفۆن یا لە ڕێگای کۆمەڵە میدیا نێتۆرک لە page ی کۆمەڵە میدیا نێتۆرک لە فەیسبوکەوە. ڕاستەوخۆ ئەم بەرنامە بڵاو بێتەوە. هاوکات دەتوانن نەزەر و بۆچوون و کامێنتی خۆتان دابنین، هەوڵەدەین بە پێی مەجال ئەوانەشتان بۆ بڵاو بکەینەوە. جگە لەوەش دەتوانن بە لە ڕێگای تۆڕی ئەنتەرنێتی واتساپ بە ژمارە تەلەفۆنی 20 46 702 61 67 64 بێنە سەر هێڵی تەلەفۆن و لە باسەکەیا ئەگەر نەزەرێکتان هەیە یا ئەگەر سوالێکتان هەیە لە ئێمە و لە میوانی بەرنامەکە ئاراستەی بکەن و ئێمەش بە پێی مەجال لە خزمەتتان دابین. ئەچینە لای هاوڕێ حسێنی حەمیدی. کاک حسێن ئەم کاتەت باش، سپاس لەوەی کە قەبوڵی زەحمەتت کرد و لەم بەرنامە لەگەڵمانی. سڵام کاک ئاکۆ گیان، سڵام بۆ ئێوە و هەموو هاوڕیان و بەڕێوەبەرانی بەرنامەکە و تلویزیۆنی کۆمەڵە و هەروەها بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵە لە هەر کوێک ئەم بەرنامە گوێگرن و ئەیبینن سڵاویان ئەرزەکەم. هیوادارم هەمیشە ساق و سڵامەت و تەندروست بن. لە خزمەتدا. خزمەت لێمەوە کاک حسێنی خۆشەویست. پێشەکیەکەم وت و خۆشت پێم وابێ گوێت لێ بوو. ئەوەی کە چوار کەس گیراوە و بووەتە ئەو هۆکارانێشی کە ئێسێ وتم ئەم بەرنامان لەسەر داناوە، باس لە مبارزەی چەکداری، باس لە تاکتیکی خەباتی چەکداری لە کوردستان بووەتە باسێکی بەڕۆژ لە دنیای مەجازی، لە کەناڵەکان، لە مێدیا فارسەکان و کوردەکان خەریک کوردیەکان خەریکن باس لە ماکەن. با پێشەوەی بچینە سەر ئەمە بزانین مێژووی خەباتی چەکداری لە کوردستان بە تایبەت لەو سەردەمەوە کە کۆمەڵە دەستی دایە چەک بۆ عەلەیهی کۆماری ئیسلامی چۆن بوو دەستی دایە چەک، زەرورەتەکەی چ بوو؟ کاک ئاکۆ گیان ئەو باسەی کە من لێرە بیکەم بەشێک زۆری بارحاڵ تەجربەی فەردی خۆم و ئەوەی کە بۆ خۆم بەشداری ئەم بزوتنەوە چەکداریە بووم ڕەنگە ئەوە بەیان بکات. بۆ لێکۆڵینەوە لەم بەحسە بەحسێکی زۆر مهمە، واقعا احتیاجی هەست بەوە کە لێکۆڵینەوەیەکی ئاکادمیک بکرێت لەسەری، لەسەر مبارزەی مسلحانە بەگشتی لەم سەردەما و تایبەتی تر لەسەر مبارزەیەکی مسلحانە کە کۆمەڵە دەستی پێکرد لە کوردستانە. بۆچی ئەمەی تاکی دەکەم لەسەر مبارزەی مسلحانە کە کۆمەڵە کردی، ئەوەسە کە جیاوازی هەست لەگەڵ تەواو ئەو مبارزە مسلحانە کە پێش لە ئەمەی کۆمەڵە لە کوردستانە ئەم نەوعە لە مبارزەی مسلحانە دەست پێ بکە، فەرق و جیاوازی هەست بە چەپ و ڕاستیەوە بیگرە. ئەوەی کە پێشتر ئەحزابی ناسیونالیست و حزبی دموکرات مەسەڵەن لە کوردستانە نوێنەرایەتی کردگە، مبارزەی مسلحانەیان بە شکڵێک تر بووگە، ئەهداف و ئارزوەکانیان شکڵێ تر بووگە کە ئەسڵەن فەرقی هەست لەگەڵ ئەوەی کە کۆمەڵە دەسی پێکرد. حتا لەلایەن چەپیچەوە هێزە چەپەکانیچ وەختێک مبارزەی مسلحانەیان کردووە بەر لەوە کە کۆمەڵە دەست پێ بکە ئەوان دەستیان پێکرد، وەک چریکە فەدایەکان و ئەمانە. بەرحاڵ لەگەڵ ئەو مەشیە چریکی چاکە جیا لە تودەی مەردم و بە ئێرادەی جەمعێکی ڕووناکبیری ئینقلابی شۆڕشگێڕ دەستیان پێکردووە، بەو ئومێدە کە ئەمان کارەکە دەست پێ بکەن و دوایی خەڵک کەفێتە شوێنیان و کار بکە. ئەمە فەرق و تەفاوەتەکەی ئەوە بوو کە کۆمەڵە خود مبارزەی موسەلەحانەکەی جەماوەری دەست پێ کرد، بە مبارزەیەکی جەماوەری بە تودەی مردم، تودەی مردم دەستیان داوە کارێکە و وە کۆمەڵە وەک تەشکیلاتێک ئەی گەرەکی بوو جواو بەو نیازە باتەوە ئەم خەڵکە هەروە نەچنە بەرەو پیری شەڕێک کە نە لێ ئەزانن و نە خۆیانیان بۆ ئامادە کردووە. بارحاڵ بێت سازمانی بە خەڵکەکە متەشەکل بکە، ئاموزشیان بە و ڕێگەیان بۆ ڕۆشنۆکاتەوە و ئاسۆیان بۆ دیاری بکە کە ئەشێ چی بکەن. ئەمە یەکێک لەو خصوصیاتە بەرجەستەیە بوو. جا ئەوەی کە چۆن دەستی پێکرد، بەڕاستی ئێمە وەک تەشکیلات کۆمەڵە تەشکیلاتێکی سیاسی بووین بە تەواو مەعنا، یعنی مبارزەی سیاسی کاری ئێمە بوو، مبارزەی سیاسی جەماوەری. ئەوەی کە کاری ئێمە تەبلیغ، تەرویج، سازماندانی کۆمەڵانی خەڵک بوو بۆ مبارزەیەکی ئیجتماعی، بۆ ئاڵوگۆڕ لە جامعەکە، بۆ ئەوەی کە ئاڵوگۆڕێک لە جامعە پێک بێت. ئەوە هەر لە بەر لە ڕژیمی جمهوری ئیسلامی دەستی پێکرد بوو کە بۆ دەستگیری تعدادی لە ڕەفیقەکان لە زیندانەکانە و وەختی قیام کریا ئەمانە هاتنە دەرەوە و دوای ئەوەی کە کۆمەڵە ئاشکرا فعالیت خۆی دەست پێکرد. هێشتا ئەم نگەرشەی ئێمە بۆ مبارزەی سیاسی واقعی بوو بە جەرەیان ئەمەڵا ئێمە ئەو مبارزە سیاسیمان ناکرد و ڕەهبەرانی کۆمەڵە وەختێک هاتنە مەیان بۆ ئەم مبارزە سیاسیە بەرعەلەی سیاسەتەکان جمهوری ئیسلامی بە مبارزەیەکی سیاسی دەستیان پێکرد نمونەکانی ئەتوانین وەک ئەو اعتراض و مبارزاتە تودەیە کە لە کوردستانە بوو بۆ ئەوەی کە دفاع کەن لە دەستاوردەکانی قیامێک کە بە خوێن هەزاران نەفەر بە سەرنجام گەی بوو و بلاخرە نەتیجەکەی بوو ئەوەی کە بەداخەوە هێزی چەپ و سکولار ئامادەگی ئەوایان نەبوو یا قدرت ئەوایانە نەبوو سازمان ئەوایان نەبوو کە دەسەڵات بەدەسەوە بگرن جەرەیانێکی کۆنە پەرست و ئرتجاعیان لە ژێر خاک دەراورد و ئەم ئینقلابە بەرحاڵ ئەوان بوونە ساحێبی بۆ بۆنەوە کە ئەوان سازمانیان بوو بۆ ئەوە کە ئەوان منسەجم بوون بۆ ئەوە کە ئەوان بەرنمەیان بوو بۆ کە بە دەسەڵات بگەین دەسەڵات بەدەسەوە بگرن بەرحاڵ لە مقابل ئەم مبارزە مبارزەیەکی سیاسیمان بوو بە اعتراض بە تەحەسۆن بە اعتصاب بە ڕاپەیمایی بە چۆڵکردنی شار بە ئەمانە گشتی ئێمە مبارزەی سیاسیمان دەست پێکرد بەڵام لە پاڵ ئەوە ئێمە بلاخرە لە کوردستانیشا مشکڵێک ترمان بوو ئەویش ئەوەی کە دەرەبەگەکان و خان و نازانم ئاغەوات و کۆنە شێخ و ئەمانە وەختێک حکوومەت مرکزی شلەو بووە و یا بارحاڵ دەسەڵاتی بەسەر کول ئێرانە زەعیف بوو یا بە کوردستانە زەعیف بوو ئەمانە هەوڵیانەدا کە جارێکی تر لە زاویەیەکی کۆنەپەرستانەوە بۆ دەسەڵات تێبکۆشن و بۆ تێبکۆشن کە جارێکی تر مەسەڵەن سیستمی ئەرباب و ڕعیەتی دابمەرزێنە و مڵک و ماڵێک کە وەخت خۆی لە جەرەیان ئیسلاحات ئەرزی شا بەدەست لە دەستیان دەرچوو دوارە ئەوانە بەدەست بێرنەوە بەلاخرە پێیان وابوو کە ئەم ڕژیمە ڕژیمێکی ئرتجاعی و کۆنەپەرستە و ئەتوانێت ئەو کاریانە بۆ بکا باتەوەجە بە خۆمەینی خۆی بەشێک لە مبارزەی لەگەڵ شا هەر ئەوە بوو کە مخالف حتا ئەو هینە کورتیچە بوو ئەو ڕێفۆرمە کورتیچە بوو کە شا بە وجودی هاورد تەغیرێک لە ژیان کەشاوەرز و بلاخرە نظام ئەربا و ڕایەتە لە نەتیجەیەوە ئەوان دەستیان برد بۆ چەک و کۆمەڵێک وەک سازمانێکی سیاسی نەیەتوانی کۆمەڵانی خەڵکی زەحمەتکێشی بێ دفاع هەروا لە مقابڵ ئەم دەرەبەگ و شتا کە بۆ خۆیان سوننەتیان بووگە دەوڵەمەند بووگن چەکیان بووگە و ئینتزار ئەوە چووکە جمهوری ئیسلامیش لەسەریان بێتە جواو کۆمەڵە نەیەتوانی لە مقابڵ ئەمانە بێدەنگ بێ هەر بۆیە دەستی دا ئەوە کە کۆمەڵانی خەڵک یا کرێکار و زەحمەتکێش و جفتیار دێهات سازمان بات و ئەگەر تەرەفەکانیان موسەلەحن ئەوانیش موسەلەح کە و بەناو یەکێتی جوتیاران ئەم مبارزە موسەلەحانە بە نەحوێک شکڵی گرت بەڵام هێشتا لە مقابڵ جمهوری ئیسلامیە ئەقدامێکی فرە نەبوو تا ئەوەی کە ئەوان مەسەڵەن لە شوێنێ وەک مەریوانە دەستیان پێکرد سپای پاسدارانیان برد لێنا دوارە جێگیریان کردەوە بە شێوەی ڕاستەوخۆ لە کۆنە دەرەبەگ و نازانم حتا جەرەیانێک وەک قیادەی موقت لە وەختا بەداخە هاوکاری شەدیدیان یەکرد و کۆمەکیان یانەکرد تەلاشیان کرد بۆ ئەوەکە کنترۆڵ شارێک کە بەدەست ئینقلابیەکانەوە بەدەست کۆمۆنیستەکانەوە بەدەست ئەوان کۆمەڵە و هەموو سازمانە سیاسیەکان تر و بە شێوەیەکی دموکراتیک ئیدارەیانە کرد ئەمانە ئیخلاڵیان تیا وجود هاور وەرگەرەکیان بوو بە هەر شێوە شار مەریوان وەک نقطەیەکی مەرزی و ئەوەی کە بلاخرە دەست مەرزەکە بلاخرە کنترۆڵ بکەن و ئەوانە بێن و هینی بکەن لێنە و وردە وردە ئەم شەڕە دەستی پێکرد ئەم اعترازاتە ئیتر حاڵەتێکی نزامی بەخۆیەوە گرت کە ئێمە هیچ وەختی دژمنەکەمان بە مسلح و چەکدار تێت ئەلەی ئێمە شەڕەکات و شەڕمان پێفرۆشێ ئێمەش ناتوانین بە دەست خاڵی لە مقابلیانە بێسین واشێ مسلح بین زەرورەت مسلح بوونەکە ئێمە لەو ئەوەڵگە لەو واقعا ئەمە بوو تا ئەوەی کە بالاخرە ئەمە ڕشتی کرد ئێمە لە گشت شارەکانە لە شارگەل کوردستانە لە هەر کوێنەیەکە کە دەسەڵات بوو کۆمەڵە تێکۆشا بۆوە کە شورای شارەکان دامەرزنێ بنکەکان دامەرزنێ و مهمتر لەمانە گشتی کۆمەڵانی خەڵک لە چارەنووس خۆیانە بەشدار بکە بە سازماندراوی چون پێمان وابوو کە قدرەتی خەڵک لە زۆربوونیانە نییە قدرەتی خەڵک لەوە نییە کە معتەرز بن. قدرەتی خەڵک ها لەوە کە ئەمانە سازماندراو بن ڕێکخراو بن و بە شێوەی ڕێکخراو کار بکەن بۆیە ئێمە تەلاشمانە کرد بنکەکان نازانم شوراکان لە هەر کوێنەیەکا بوو دەسەڵاتمان بەدەست خەڵکەوە دا و خۆمان ساحێب دەسەڵات نەبووین وەک هێزێکی سیاسی نظامی. کاک حسێن کاک حسێن هۆکارەکانت باس کرد ئەوەی کە ئەساسەن کۆمەڵە ئەویست مبارزەیەکی سیاسی و جەماوەری بەرێتە پێش بەڵام ڕووبەڕووە بێت لەگەڵ جەرەیاناتی مرتەجع و دەرەبەگ و وەکو مفتی زای و سپای ڕزگاری و و دەیان جرانیاوە دوای ئەوەش ڕووبەڕووە بێت لەگەڵ هێرشی کۆماری ئیسلامی بۆ سەر کوردستان ناچار دەزەبات بۆ چەک و مقاومەت دەست پێکات ئەم ئەم تاکتیکی مبارزەی چەکداریە ئەگەر بە ناچاریش بێت ئایا مانعێک نەبوو لە پەنای ئەوەی کە کاری سیاسی و جەماوەریەکە بچێتە پێش یا تەواوکەری یەکترین بوون بەو تەجروبەی کە خۆت بەشدار بووی؟ تا ئەو جێیەکی من بۆ خۆم بەشدار بووم ئێمە هیچ وەخت تەنیا موبارزەی موسەلەحانەمان بە تەنیا شێوەی موبارزەی خۆمان نازانی بەڵام وەختێک دژمن یەخەی پێمان گرتگە پێمانی تەحمێڵ کرد سەرەڕایەوە کە ئامادەگیمان نەبوو سەرەڕای ئەوە کە ئەمانزانی بارحاڵ لەبار نزامیەوە ئێمە ناتوانین جمهوری ئیسلامی یا بارحاڵ حکوومەت ئێران لە ڕێگەی نزامی و لە کوردستانەوە بتوانین بیگۆڕین بەڵام ئێمە ناچار بووین بۆ ئەوە کە دفاعکەین لە خۆمان حتا ئەو وەختە بزوتنەوەی شۆڕشگەرانی کوردستان بەناو بزوتنەوەی مقاومەت بزوتنەوەی بەرگری لە خۆ دفاعکردن بزوتنەوەیەکی دفاعی بوو بەڵام بارحاڵ جمهوری ئیسلامی ئەمانیە تەحمل ناکرد ئەسڵەن معنای نەبوو بۆی کە ئەم شتێ بکە هەر بۆیە بە نظر من زەروری بوو مبارزەی مسلحانە بۆ ئەو سەردەمە من وتم لە ئەوەڵ قسەکانمەوە ئەمە ئیحتیاجی بە لێکۆڵینەوەیەکی علمی و ئاکادمیک هەست کە ئایا واقعا ئێمە ئەمانتوانی خۆمان لەم مبارزەی مسلحانە لابین یعنی کەسێک هەست بێژێ ئێمە ممکن بوو کە بتوانین لە ڕێگەی ئەوە کە مبارزەی مسلحانە نەکەین باشتر لە مقابل جمهوریە ئیسلامیە بوێسی من خۆم وای نابینم بەڕاستی وازانم ئەگەر ئێمە موبارزەی موسەلەحانەمان لە پاڵ موبارزە تودەیی مردما دەست پێ نەکردایێت ئەمە هەر شکستەکەی هەر لە ئەوەڵ بزوتنەوەکەوە شکستەکەی معلوم بوو بەڵام ئێمە دوای سی ساڵیش هێشتا شەڕمان تەواو نەکرێ لەگەڵ کۆماری ئیسلامیە هێشتا فشارێکین بەسەر کۆماری ئیسلامیەوە هێشتا کۆماری ئیسلامی عەلا ڕەغمەوە کە هەموو کون و قوژبنێکی کوردستانی لە ڕێگەی نزامیەوە داگیر کردیە و سەدان هەزار نیروی نزامی هەست بۆ ئەوە کە ئێحساس ئەمنیەت و ئارامشت بە کوردستان ناکا بەڵام هێشتا خەڵکی کوردستان خۆیان بە سەربەرز دەزانن هێشتا خەڵکی کوردستان خۆیان بە شکست خواردوو نازانن لەبەر خاتەوە بست بە بست ئەو خاکە شەڕی لەسەر کریاگە مبارزەی بۆ کریاگە ڕفێقەکانێما کۆمەڵانی خەڵک کرێکاران زەحمەتکێشان هەموو ئەحزابی سیاسی کەسیان گیانی لەدەستدا لەسەر ئەم بۆ ئەم بەرنگاریە بۆ ئەم مبارزە مسلحانە بارحاڵ ئێمە هینە فرەماندا تەڵەفاتی فرەماندا گیان فرەی لە ڕەفیق عزیزمان گیانیان لە دەستدا خۆزگە لەگەڵ ڕژیمێکا تەرەف بواین کە احتیاجمان بە مبارزەی مسلحانە نەبوایەت و ئێمە واقعا کۆمەڵە و ڕەهبەرانی کۆمەڵە شارەزای مبارزەی سیاسی و جەماوەری بوون و ئەمانە گشتی ئەیبینی لەو هەر لەو فاسڵا کە ئەو ڕەفیقە لێمە لە زیندانەکان مەرەخەس بوون و کەفتن ناو دۆران قیام و بەر لە قیامیش حتا ئەزانی چە عەکس العەمەڵێکیان بووە بۆ ئەوەی کە خەڵک بێرنەمەیان بۆ مبارزە تماشای مبارزات کاک فواد کە تماشای کاسدق کە تماشای کا حەمە حسین هەر کامێک لەم ڕەهبەرانە چاولیەکەی بۆ خۆیان وەک ئەوەی کە دەریایەک خرۆشان کەن تودەی کرێکار و زەحمەتکێشیان خرۆشانە کرد بۆ ئەوەی کە لە مقابل جمهوری ئیسلامی بێسن بەڵام ئێمە شەڕمان وەختی شەڕمان پێ تەحمەڵ کریا واقعیەتە شەڕ نیرووە گرێ شەڕ هێزی گەرەکە شەڕ تەوانی گەرەکە شەڕ ئەوەی گیانبازی گەرەکە دەی ئێمە ئەگەر ئەم شەڕە نەبوایەتە تووشمانەوە ڕەنگە زۆر ڕەسەنەگە ڕژیمێک بواە تۆ لە ڕێگەی دیموکراسی و لە ڕێگەی مزاکرەوە لە ڕێگەی قسەوە هەر کارێک ئیمکانی بوێ ئێمە تاقیمان کردێسەوە بۆ ئەوە کە بتوانین بە ڕاحەتر بە ئاسانتر بە کەم تەڵەفاتر ئێمە بە خواست و ویستەکان خۆمان و کۆمەڵانی خەڵکی زەحمەتکێش لە کوردستانە بگەین بەڵام لە هەر کوێنەیەکە فقط جوابمان گولە بووگە جوابمان شەڕ بووگە و جوابمانەوە بووگە کە جمهوری ئیسلامی هێرشی کرد سەرمان. دەی ئێمە لەم هێرشا بە نظر من دەستاوردمان بوو. کاک حسین باست لە دەستاورد کرد ئەگەر جگە لەو هەموو گیان بەخکردووە ئەگەر جگە لەو هەموو بریندارە جگە لەوەی کە لەرحاڵ ئەو هەموو ئەزیەت و ئازار و ئارەق ڕشتن و ئەو زەحمەتانەی کە ئێوە خۆتان لەو زەمانەیە تەجربەتان کردووە و لە شەڕە دەستاوردێکی ئەگەر بدەوێت ڕەدیفی کەی بە یەک دوو سێ یا هەر شێوازێک خۆت پێت خۆشە ئەو دەستاوردەی کە موبارزەی موسەلەحانە بە تایبەت لە جوڵانەوەی ڕزگاریخوازی خەڵکی کوردستانە باسی لێ بکەی توانی بە چی و چی ئیشارە بکەی؟ بەر لە هەر شتێک لە تەوازن قوایەکە تۆ چاو لە تەوازن قوایە بکە کە لە سەراسەر ئێرانە لە بەین کۆمەڵانی خەڵک لە سەراسەر ئێران و جمهوری ئیسلامیە وەک ڕژیمێکە تازە هاتە سەرکار تماشای ئەم تەوازن قوا بکە بزانە چ تەفاوەتێکی هەست لەگەڵ کوردستانە ئەوان مبارزەی مسەلحانیان نەکردوێ لە ئێرانە تۆ ئەبینی جمهوری ئیسلامی هەر زۆر زوو هەموو مبارزاتێکی سەرکوت کرد بەبێ ئەوە کە زۆر دەنگی دەربێت بەڵام لە کوردستانە ئیسەیچیە لەگەڵ بێت هێشتا جمهوری ئیسلامی خۆی بە سەرکەوتوو نازانێ کۆمەڵانی خەڵک لەم تەوازن قوا خۆیان بە شکست خواردوو نازانن خۆیان بەوە نازان کە شکستیان خواردووە مبارزەیان کردووە بلاخرە تەوان خۆیان هەر ئەو نەبووگە کە کردیانە بەڵام بێت تماشای تەوازن قواکەکە مەسەڵەن لە هەر ئەو سەردەمە کە ئێمە مبارزەی مسەلحانەمانە کرد لە کوردستانە جمهوری ئیسلامی بە ڕاحەتی نەیەتانی سەروازگیری کات و لە دێهاتەکان کوردستان و شار و دێهات کوردستانە سەربازگیری کا و جوانەکان بە ڕاحەتی ڕەوانەی مەیانەکان شەڕکەوە بکوژی لە شارەکانترەوە نەبوو لە مەدرسەکانە مناڵ مەدرسەی ئەو من لە بیرمە یەک جار لەو شەڕگەلە 15هزار مناڵ ژێر پ ساڵی لە مەدرسەکان ئێرانە و هەنار بۆ جبهەی شەڕ ئێران و عێراق لەسەر مینە و مونفەجر یەکرد بۆ وەکە ڕێگەی پیشڕەوی هێزە نزامی و ڕێزمیەکەی ئامادە بکە لە کوردستانە قدرەت ئەو نەوعە بەسیجیە نەبوو قدرەت ئەو نەوعە سەربازگیری و ڕاماڵکردنی لاوان و مناڵانی بۆ جبهەکان شەڕ نەبوو حتا لە لەحاز مبارزەی سیاسی چۆ من ئەزانم جمهوری ئیسلامی زۆر دڕندە و دڕندە خوو بووە لە مقابڵ مردم کوردستانە و ئەعدامی کرد و دوایەوە ئەعدام چەند کەسی 59 کەسی دە کەسی نازانن لە هەموو شارەکانە لە ئەوەڵە وەختی هێرشی هاورد ئەم ئەعدامۆریە کرد بەڵام خەڵک بەوە چاوترسێن نەبوون و توازن قواکەیان بەو بۆنە و کە مبارزەی مسلحانەیان بوو لە پاڵ مبارزەی سیاسی خۆیانە تەوازن قواکە بە نەفعیان ئەگۆڕیاوە هەمیشە مەسەڵەن ئەگەر بۆ نمونە لە سراسەر ئێرانە ئەگەر دانەیەک لایەنگرێکی حزبێک سازمانێک بە ئیعلامیەیەکە و بگیریایە 100 دەرسەد ئیعدامە کریا تۆ ئەبینی لە کوردستانە پێشمەرگە ئەهات پێشمەرگایەتیە کرد دوای ئەوە خۆ جمهوری ئیسلامی خواهش و تەمەنایە کرد حتا کەسی ئەهەنار باوکیان دایکیان کاری بۆیانە کرد کە ئەمانە هەر فقط چەکدا بن و بڕنەوە لە ماڵ خۆیانە دابنیشن دەی ئەمە تەوازن قوایەکە کە خەڵک لەم تەوازن قوا مبارزات خەڵک لەم تەوازن قوا بە نەفعی بووگە ئەمە مەسەن دەستاوەردە خۆ چێ پێەکەی بارحاڵ دەستاورد لەوانیشە زیاتر ئایسە مەسەن چاو لێ بکە لە سەراسەر کوردستانە ئەمە وەک مبارزەی مەسەڵەن ئەوە نییە کە سەربازێک چووە سەربازی کردوێت و خۆی داوێتە کوشت کەسێک کە تێ بۆ پێشمەرگایەتی کۆمەڵەوە دەورەیەکی سیاسی ئاموزشی ئەبینێت لە بنیامێکی سیاسی جەهەتدار و بیرەکاتەوە حتا لەسەر مەزهب لەسەر نازانم بەرابری ژن و پیاو لەسەر هەموو شت ئەمانە ئاموزشی دیە ئێمە هەزاران کەس لەو کەسێلە هاتگن ساڵێک دوان پنج مانگ شش مانگ لەناو پێزی پێشمەرگەی کۆمەڵا بوون ئاموزشیان دیگە بە فەرهەنگی تر ئاشنا بووگن و چوونە سەهانە ناو جامعە فرەیەکیان زندگی شەرافتمەندانەی خۆیانەکەن مەحدودێکیان کە توانیویانە مەسەڵەن جمهوری ئیسلامی قانعیان کە هاوکاری زۆر زۆر مەحدود و بەرچاو کە تحقیر شدە بوو هاوکاری لەگەڵ ڕژیم جمهوری ئیسلامیان لە کوردستانە مایەکەی تحقیر بوو ئەهانەت بوو کارا حتا ئەوەی کە پێشمەرگەیەک بە میل خۆی بڕواێتەوە چەکی دابنیایەت و بڕواێتەوە لە ناو مردمە ڕووی نەبوو سەر بەرزە بکاتەوە لە مقابل دایکە پێشمەرگەوە ئەو کەسێراوە ئەیان ناسی بە شەرمە و ئاگەڕیا ئەمە ئەمە تەوازن قوای پێشنی تر ئەمە دەستاوردی پێشن بۆ ئەو خەڵکە کە توانیانە وا بکەن ئیسە ڕەنگە ئێمە مەسەڵەن گوتم ئەگەر لێکۆڵینەوەیەکی علمیش بکریە ڕەنگە ئێمە کەمبودێرێکیش بدۆزینەوە بۆ خۆمانیش ئەزانین بارحاڵ هەر ئەوەی کە موبارزەی موسەلەحانە لە حەدێک زیاتر دەرچوو لە مەسەڵەن ساڵەکان 64 و 65 و ئەمانە کە ئەوج بالاخرە پایگا گرتن و مبارزەی هین بوو ڕەنگە لەبار تاکتیکە و لەبار استراتژی نظامیمانەوە ئێمە هیچ کەمبوودمان بووێ و ئەگەر ئەو کەمبوودیلمان نەبووایە دەساور دە بەرابەر ئەومانە بووایە بەڵام ئەوە بەرە حاڵ لێکۆڵینەوەیەکی گەرەکە ڕەنگە لە بەرنمەکان نەگونجێ ئینسان لەسەر ئەوانە قسە بکە بەڵام دەستاوەەکانی بە نظر من ئەوانە بووە زۆر سپاس کاکسین چەند پەیاممان بۆ هاتووە تعدادێکیان ئیبرازی لوتفە و سڵاویان بناردووە بۆ جەنابتان و بۆ بەرنمەکە و ماندوونەبوونی و دەستخۆشیان کردووە لە سنە لە کامیاران لە هەورامان ئەوە بەگشتی سڵاو ئەوان نردووە بەڕێزێک زۆر بە دوور و درێژی شتێکی نردووە من دایانێم بۆ دوای پرسیارەکە با بتوانم کۆی بکەمەوە و حتمما لە ساقزەوەیە و بەڕێزە نظری ئەویش حتمما ئەیگەیەنم حتمما خۆشحاڵم کاک حسین کۆماری ئیسلامی لە جێی خۆیەتی جەرایاناتی مرتەجع و دواکەوتوش هەن زیای کردووە کەمی نەکردووە کۆمەڵە لە ئاوا بارودۆخێکا کەماکان بەردەوام درێژە بە خەبات هەیە. پرسیار ئەوەیە بۆ بەو شێوازە سوننەتییەی جاران تیم نانێرێتەوە، موبارزەی موسەلەحانە ناکات، بە شێوەیەک خەڵکانێک پێیان وایە وەستاوە، هۆکارەکەی چییە؟ کاک ئاکۆ من لە ئەوەڵ قسەکانمەوە ئیشارەم کرد کە ئێمە موبارزەی موسەلەحانە وەک موبارزەیەکی تودەیی جەماوەری چاومان لێکردوە هەمیشە وا نەبووە کە ئێمە جەماعەتێکی جیا لە تودەی مردم بە خاتر ئەوە کە خۆمان یا مەسەڵەن حزبەکەمان احتیاجی هەست بەوە کە ناوێکی بوێ کە دەنگێکی بوێ کە هەرایەکی بوێت نیرو بۆ ئەوە مەسرف بکەین بەڵکو ئێمە مبارزەی مسلحانەمان بەشێک لە مبارزەی تودەیی بووە و مبارزەی تودەیی وەختێ جێگە پای خۆی نەبێت لە ناو جامعا لە ناو کۆمەڵگا ئیتر ئەوێتە ئەوێتە مبارزەیەکی چریکی یعنی مبارزەیەک جەماعەتێکی ڕووناکبیری بارحاڵ ئینقلابی بە هەر دلیلێک لەناو بەبێ ئەوەی کە خەڵک بەشداری ئەو نەوعە مبارزە بن بێت و بالاخرە مبارزە بکات دەی ئەمە واقعا نە تەنیا ناتوانێت کۆمەکە بەڵکو ئەوێتە نقطە زەعف حتا بۆ ئەو بزوتنەوە ئیجتماعیە کە ئیسە ئانە شکڵی گردیە مەسەڵە نەبینی ئیسە مبارزەی مسلحانە نییە وەلێ مبارزەی ئیجتماعی لە هەموو کون و قوژبنێکی ئێرانە یەخەی بە جمهوری ئیسلامی گردیە و جمهوری ئیسلامی تەواو هەوڵ و تەلاشی بۆ ئەوەسە کە یانە تەواو ترس و هینەکەی لەسەر ئەوەسە کە ئەم اعترازات و مبارزات جەماوەری و گشتیە کە بە ئەبعاد و وەسێع ئیسەرعانە هەست ئەمە یەخەی پێگردو و ترسی لەوەسە ئەنا لە حال نظامیە و خۆ قدرەتی زیاتر بوو سپای پاسدارانی هەست نازانم بەسیجی هەست نزیک بە خۆیان ێژن یەک میلیۆن نیروی نظامیان هەست دەی ئێمە بە چەند پێشمەرگەوە تۆ بڕۆ لەگەڵ یەک میلیۆن نیروی نظامیە ئەوی جیا لە ئەوەی کە بلاخرە لە جیا لە مردم تۆ مەجبوری خۆت بشارێتەوە لە مردم وەختی ساچی تۆ تو لەو وەختای ئەوم بەرزی مسەلحانەمان کرد هەموو شتێکمان لە ناو خەڵکا بوو و هەموو مبارزەکەمان دڕەنگە ئەوانە گشتیان مسەلحانە ناهاتن وەلی ئەوەی کە ئیمکانات ئەو مبارزە مسەلحانەیە فراهەمە کرد تودەی مردم بوو ڕەنگە بەرنمەکە وەخت ئەوەیە نەبێت کە ئێمە ئەو مبارزە تودەیە کە لە پشت پەردەوە بوو وەک یارمەتی دەری پێشمەرگەی کۆمەڵەوە هێزی پێشمەرگە بوو لە کوردستانە ئەمانە بیتێری بەربیخەیتە بەرچاو ئەبینیت کە ئێمە فقط وەک ئەوەی کە ئێژێن نوک یەخەکە بووین کە نیروی مسلح بووین بەڵام ئەوەی کە واقعا کێفەکە بوو تودەی کرێکار و زەحمەتکێش و مردم و ژن و پیا و لە کۆمەلگا بوو کە ئەمانە گشتی دەستیاندا دەستیەکە و تۆیان نەکرد بەخێوە کرد و تۆیان ڕا ئەو نەکرد من لەبیرمە لە هیچ کوێنەیەکە ئێمە نەبووگە کە مۆبارزەیەکی مسلحانە یا حتا ئەمەڵیاتێ بکەین کە تودەی خەڵک لێی ئاگادار نەبووێتن بە شێوەیەک و یارمەتیەکیان نەدابێ بە شێوەیەک و لە بە نەوعێک بەشداریان نەکردبێت هەر لەوەی کە زەخمیەکیان بردێسە ماڵ خۆی هەر لەوەی کە دەوا و دەرمانیان هاوردە هەر لەوەی کە جبهەکانیان هەمیشە و دایم تێ کردیە بۆ ئەوە کە بزانن لە کوێنا کێ فیشەکی لێ بڕیا ئاسە کوێ نازانم احتیاجی بە مهمات هەست کێ احتیاجی بەنان هەست. دەیان جار وا بووگە ئەم ئینسانە زەحمەت کێشکەە گیان خۆیان و مناڵیان سزە خەتەر بۆ ئەوەی کە بتوانن تیکێ نان بە پێشمەرگە بگەێن ئیسا ئەوەتە نییە تۆ وەختی ئەوەتە نییە چۆن بە چوار پێشمەرگەوە بڕۆ جیا لەوان لە لەحاز تکنیک و تاکتیکی چەو زۆر زۆر فەرقی کردە تۆ مەسەڵی من لەوە بەرە چین دە نەفەرە چینە دێک ئەو دیە بەس فەرزەوە کە ئێمە نەمان هێشتایەت خەڵک بڕواایە بۆ شار و خەڵک لە دێکە بڕایە دەرەوە خۆ جمهوری ئیسلامی نەیەتوانی بزانێت کە ئێمە هەینیانی وەلی ئاخر ئیسانە هەر مناڵێکی مەدرسەی هەر شوانێک هەر نازانم خەڵکێکی عادی تەلەفۆنێکی پێ و هیچ دێک نییە حداقل سەدان تەلەفۆنی تیا نەبێ دەی بالاخر تۆ چۆنەتانی خۆت مەخفی بکەیت ئەگەر گەرەکتە مبارزەی مەخفیکەیت دێ ئەگەر هێزت هەست هێزێکی گەورە کە ئیسان احتیاج بە مەخفیکاری نەوێ قدرت ئەنوێنیت و بە قدرەتەوە ئەچیتەوە کارم نییە شاید مەسەن ئیمکانەکەی فراهەم بێ بڕی ئێمەیش بالاخرە ئەم نیروە نظامیە وەک ئستعدادێک وەک ئەبزارێک بەدەست کۆمەڵانی خەڵکە و هێشتمانەسەوە بەڵام واقعا من بە دروستی نازانم کۆمەڵە بە دروست تاکتیکیکی ئوسوڵی هەڵبژاردووە کە لە شرایەتێکا تۆ نە پشت جبهەیەکی محکەمت هەست کە هێزی نظامیت یا ئەو کەسێلە کە بلاخرە لە جەریان مبارزەیەکی مسەلحانە زەخمیەوە نەخۆشە کەفن پەکیانە کەفێ بە ڕاحەتی بێن و بڕن بەڕاحەتی هات و چوو بکەن ئەگەر فشاریان بۆ هات لە گۆشەیەکەوە بێن بلاخرە خۆیان بگەینە مەناتق پشت جبهەکەی و ئەوەی کە لە ناو ئێرانیشە تۆ بەراها ئەو هێزە نزامیە گەورە گەرەکت بێ بە وەک جاران بە گوردانی 200 کەسیەوە ئەچوینە منتەقە و فعالیەتمانە کرد و ڕژیم جمهوری ئیسلامی سوور سوور ئەیزانی زۆر جار بەکرێگیراوانی محەلیج کە بوون حتا خبریان نادا بە ڕژیمی جمهوری ئیسلامی تا بۆیان بکریای لەبەر نە لەبەر خاترەوە کە هێز پێشمەرگەیان خۆشگەرەک بی لەبەر خاتر گیان خۆیان ئەترسیان گیان خۆیان کاوران لەیەکرد یعنی منزومەوەسە قودرەتت بێت ئەیکەی بەڵام بە بە تیم و بە نازانم تعداد چوار پەنج پێشمەرگەوە ئەمانە وازانم جیا لەوە کە زەربە خوا جیا لەوە کە زەعف ئەنوێنێ جیا لەوە کە ئەوێتە هۆی ئەوە کە ئەو مبارزاتە ئیجتماعی و کۆمەڵایەتیە کە ئیسە یەخەی بە جمهوری ئیسلامی گردووە ئاتۆ هاتە دەست جمهوری ئیسلامیەوە کە هەر ئەو بزوتنەوە بە باشی سەرکوت کات و بالاخرە خەدشەی پێ وارد کە هیچ نەفعتری نییە بەڕاستی بۆیە ئێمە ئەو کارە ناکەین یعنی سیاستی ئوسوڵی ئێمە ئەوەسە کە مبارزەی مسلحانە ئەشێ تودەی بێ ئەشێ جەماوەری بێ جەماوەری کۆمەڵانی خەڵک تیا بتوانن ڕاحەت بەشداری تیا بکەن. زۆر باشە سپاس کاکسین ئەو پەیامەی کە قەولمدا بیخوێنمەوە بۆچوونە پرسیار نییە تا حدێکیش نزیکە با من وەک خۆی بیخوێنمەوانێ بۆی کە بەهەرحاڵ پەیامەکە بگەیەنم. سڵاو و ڕێزی ناردووە بۆ بەرنامەکە سپاسی ئەکەین. نووسیویەتی سەبارەت بەم بابەتە بۆچوونی خۆمتان پێ بڵێم. پێویستە وەک سەرەتایەک ئەوە بوترێت کە خەباتی چەکداری بۆ کۆمەڵە هەمیشە شێوازێک لە خەبات بووە بۆ هەموارکردنی ڕێگای خەباتی جەماوەری، سیاسی و مەدەنی. بە واتایەکی تر خەباتی چەکداری بۆ خۆی ئامانج نەبووە، بەڵکو ئامرازێک بووە بۆ گەیشتن بە ئامانج. تەنانەت لە هەشتاکانیشدا کە کۆمەڵە زۆرترین چالاکی چەکداری لە خۆی دەنواند، مەبەست هەمان هەموارکردنی ڕێگا بوو بۆ خەباتی جەماوەری و خزمەتکردن بە بزووتنەوە کۆمەڵایەتییەکان، بۆیە بە ڕای ئێمە هەر هێزێکی سیاسی کە خەباتی چەکداری هەڵدەبژێرێت، پێویستە دۆخی کۆمەڵایەتی سیاسیی ناو کۆمەڵگاکەی خۆی بە باشی هەڵبسەنگێنێت، وەڵامی ئەو پرسیارە بداتەوە کە ئاوا چالاکییەک لە هەر دەورەیەکدا چەندە یارمەتی دەکات بە کۆمەڵانی خەڵکی چەوساوە تا ئاسانتر و بە ڕەنج و ئازارێکی کەمترەوە خەباتەکەیان لە دژی چەوسێنەران بە پێش بەرن. بینەرێکی خۆتان لە سەقزەوە ئەم پەیامەی ناردووە زۆر سپاس بۆم بینەرە ئازیزە چەند پەیامی ترمان بۆ هاتووە فەریاد لە چەمشار ئارشام لە سنە ئاوات لە سنە ڕۆزبێ لە بانە ڕێباز لە سەقز زۆر سپاس بۆ ئەم بینەرانە عموما سپاسیان کردووە لە بەرنمەکە و پێیان وایە لەم هەلومەرجەیا تەوەرێکی گرنگە و تەلەفزیۆنی کۆمەڵە ئەبێ زیاتر لەسەر ئەمە ورد بێتەوە بەتایبەت دوای دەستبەسەرکردنی ئەو چوار کەسە کە ئێستا لە زینداندان و چارەنووسیان نادیارە و پێیان وایە کە کۆمەڵە ئەبێ. سیاسەتێکی ڕۆشنتر لەم لەم عەرسە و لەم تاکتیکەیە یا سیاسەتی ڕۆشنی خۆی زیاتر باس لێ بکات لە میدیاکانیەوە. زۆر سپاس بۆ ئەم بینەرانە عموما پەیامەکانیان ئەم ئەمەی بوو کە من گەیاندم هیوادارم ئەگەر کەسێک پێی وایە دانەیەک لەم ئازیزانە پێیان وایە کە بە تەواوەتی نەموتووە ئەتوانن پەیامی ترمان بۆ بنێرن من حتمما تەکمیلیەکەم و بۆچوونی ئەوان ئەنێرم کاک حسێن گیان با بگەڕێمەوە بۆ لای جەنابت ئەگەر خۆ لەسەر ئەم بۆچوونێم بە تایبەت بینەرەمان لە سەقز هیچ تێبینیەک نەبوو زۆر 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 خۆشحاڵ بووم ئەحساس نزیکایەتیەکەم بارحاڵ وەک نەزەرێکی وەک هاو نەزەری خۆم چاویەکەم بەڕاستی مەلاحزەیەکم نیە زۆر خۆشحاڵە بووم کە بینەرانی ئێمە دەخاڵەت کەن لە بەحسەکە و نەزەر خۆیان بێژن ڕاستن گەرەکە زۆرتر خۆشحاڵە بم کە نەزەر ببیسم تا ئەوەی کە قسە بکەم بارحاڵ من زۆر زۆر سپاسی ئەو بینەرە خۆشەویستاکەم و مەمنونیم زۆر سپاس بۆ تۆ کاک سەنگیان ئێستا کۆمەڵە هێشتا فێرگەکەی درگای فێرگەکەی کراوەیە درگای ئاموزشگای کراوەیە هێزی پێشمەرگە وەرەگرێت ئەو زەرفیەتەی هێشتووەتەوە زەرفیەتی تاکتیکی مبارزەی چەکدارانە ئاموژگای سیاسی و نظامی هێشتا دەرگاکەی کراوەیە بۆچی ئەم زەرفیەتە ئەهێڵێتەوە؟ چ ئاسۆیەکی بۆ دواڕۆژ هەیە یانی بۆی کە ئایا بەهیوایە هەر بەو شێوازە کە قەبلەن بوو ئەم خەباتە درێژە پێ بدات یا بۆچی ئەم تاکتیکەی لە ئێستایا هێشتۆتەوە؟ بەشێک لە واقعیەتەکە ئەوەسە هێشتا ئەم تەوازن قوا بە نەفعێ من نەبوو بەو شکڵە بە نەفعێ من نەگۆڕیا کە تۆ دەست لە مبارزەیەکی مسلحانە یا بارحاڵ ئەبزارێک بۆ مبارزە مسلحانە کە بەدەستەوە بووگە تەجربەت هەست کارت تیا کردگە زەحمەتی تیا کێشاوە لە مقابل چییە تۆ بلاخرەشێ شتێک بنیتە جێگەکەی کە ئەمە نەبێ من وازانم ئێمە دروستە ئیسە هاینە کوردستانە و نیروی نظامیمان بەرعلەی جمهوری ئیسلامی نەخستە کار لە ناو خاک ئێرانە و پێمان وان نەبووە کە ئیسە ئێمە ئەگەر هاینە خاکی کوردستانە حتمما ئەمە پشتجبهەیەکی محکەمەوە ئێمە ئەتوانین بارحاڵ ئەگەر زۆزی چوینە و مەسەڵەن لە ئێرانە فعالیت خۆمانمان کرد و فشارێکمان بۆ هات و ئەمانە حکوومەتی هەرێمی کوردستان دارای ئەو توان و قدرەتە هەست کە وەک هێزێکی قوی لە لە بوێسێت بارحاڵ لە مقابل جمهوری ئیسلامیە بۆین دەی وەختێک ئەم قدرەتە نییە ئەم تەوانە نییە بارحاڵ دیانە پشت نییە پس ناکرێت بەڵام مانەوەی ئەم هێزە یا بارحاڵ ئەم ئیستعداد و خەلاقیەتە، ئاموزشدان کۆمەڵانی جەوان و تێکۆشەر ژن و پیاو کە تێن بۆ پێشمەرگایەتی کۆمەڵە و خۆیان لە مقابڵ جمهوری ئیسلامی ئاوێنن، ئەمانە بە نەزەر من ئێمە وەزیفەمانە کە ئەو کەسێلەوە مراجعەمان پێکەن هەم بتوانین ئاموزشیان بین هەم بتوانین فێریان کەین و هەم بتوانین بلاخرە هەرچەند حتا مدەتێک کەمیش لەناو ئێمە بن هەر کەسێ پێمان مراجعاکە ئێمە وەزیفەمان هەست کە ئەمانە هەروە بە دەست خاڵی دەستیان پێ نەنین و وەختی ئیمکانەکەمان هەست هەتاین ئاموزشیان بین جیا لەوە خود لە خودی کوردستان عێراقی تا ئێمە ئەگەر هێزی نظامیمان نەوێ ئەگەر نیرویەک نظامیمان نەوێت پارێزگاری لە مەراکز نازانم تەلەویزیۆن و مەراکز نازانم ڕەهبەری و ئۆردوگاکانمان و ئەوەی کە بلاخرە جەماعەتێک بە خەیاڵ ڕاحەتەوە بتوانن خانەوادەکانمان نازانم کەسانێک کە هان لە کوردستان عێراقا بە ئەحساس ئارامش بکەن بارحاڵ ئەمە ئەمە نیرویەکە کە ئێمە احتیاجمان هەست پێ وەک نیری نظامی خۆزگە کوردستان ئەو نە قدرەتی بواە ئەو نە توانایی بواە ئەمنیەت هەموو ئینسانەکانی بە ڕاحەتی بەرتەرەف کردایەت ئێمە احتیاجمان بە نیروی نظامی نەبوایە بەڵام ئێمە احتیاجمان دەست پێ بۆ پارێزگاری لە خۆمان ئێمە ئەمانمانە خەڵکی کوردستانی عێراق خەڵکی کوردستانی ئێران ئەوانیانە لەبیر و نەچۆسەوە کە جمهوری ئیسلامی و هەستەگەل جمهوری ئیسلامی چەندێک لە هێزی پێشمەرگە کە دانیشتوو بوون لە شارەکان کوردستان عێراقا ترۆر کریانەوە دەسەم ڕژیمە و تا خۆمان نەهاتینە دەست تا خۆمان لە مقابڵیان نەوێساین تا خۆمان لەوانە بە حاڵ لە خۆمان دفاعمان نەکرد و نیان توانین دفاعمان لێ بکەن یان نیان کرد ئێمە احتیاجمان هەست بەم هێزە نظامیە و بۆ دوا ڕۆژیچ ئێمە واقعا احتیاجمان هەست هیچ دەسەڵاتێک لە دنیا بە تایبەت دەسەڵاتێکی داپڵۆسێنەر و سەرکوتگەر بێڕەحم دڕەندە وەک جمهوری ئیسلامی بە خەیاڵ ڕاحەتەوە دەسەڵات بەجێ نایەڵێ بالاخرە حتا ئەگەر کورت ماوەیش بێت ئێمە بە نیروی مسلح ڕەنگە بتوانین جمهوری ئیسلامی لەناو بووین ئیسرانە بالاخرە بە تاکتیک بە نازانم بە مبارزاتێکی تودەوی ئیجتماعی بەڵام ئەوەی کە لە دەست ئاخرەوە ئەمێنێتەوە وەک قیامێکی ئیجتماعی هەمیشە ئەوە نیشانەکە کە بالاخرە تۆ مەجبور ئەبی کە ئەم ئەم دەسەڵاتە سەرکوتگەرە بێڕەحمە بە دەسەڵات یانێ بە قدرەت بە قدرەت نظامی و دوورنمای ئێمەش بۆ داهاتوو واقعا هەرە وەسەکە ئەشێت جۆرێک ئێمە حرەکەت بکەین من ئەسڵەن خۆشحاڵ نیم کە ئەگەر ئینقلابێتر لە ئێرانە بێت و ئێمە دووارە مەجبور بووین دەست بۆین بۆ چەک و مبارزەی مسەلحانە لەسەر لە نۆ دووارە دەست پێ بکەینەوە ئەگەر ئەمە بێت بە معنای ئەو قیامەت شکستی خواردگە کە دەسەڵاتێکە هاتێتە سەرکار دوای ئەم ڕژیمە دەسەڵات بگرێت دەسەوە بێت هێرشمان کاتە سەر و ئێمە دووبارە مبارزەی مسلحانە بەو شکڵە بکەینەوە ئەمە نیشانەی چه خۆشیەکی هەست چه لەزەتێکی هەست خۆی ئێمە عاشق ئەوە نین بەڵام ئێمە ئەشێ ئەو کارگەلێک کە ئەشێ بیکەین بۆ ئەوە کە دوا ڕۆژ احتیاجمان بە مبارزەی مسلحانە نەبێ هەر ئیسا ئەشێ دەسەڵاتێکمان بێت بۆ ئەوە کە بتوانین هێزی نزامیمان بێ هێزی مسلحمان بێت بتوانین بارحاڵ حفاظت لە خۆمان کەین و لە داهاتووە ئێمە لە قیامێکی ئیجتماعیە کە ئەکریێ ئەبێ لەو قیامە ئەو نەتوانی بێتمان هێزە سەرکوتگەرەکان نیروی نزامی ئەرتەش ئەمانە خونسا بکەینەوە و لە پاڵیا تودەی مردم مسلح بکەین یعنی ئێمە احتیاجمان بە تەسلیحێکی عمومی هەست یعنی تەسلیحێکی عمومی چۆن کۆمەڵانی خەڵک هەر کەسێ لە ماڵ خۆیە و ئەسلحەی بێ مهماتی بێ بەڵام بۆی مشخص بێت کە ئەم بنیامە ئەگەر شەڕێک دەستی پێکرد تابع چە گوردانێک چە نازانم هێزێکی نزامیە کێ فەرماندەکەیە لە کیەشێ دەسوور بگرێت چۆن کار بکات کە من بۆ خۆم وازانم مناسبترین شکڵ بۆ داهاتوی کوردستانی هەرەوەسەکە هێزێکی مسلحی گشتی بێت ئەحزاب نزامی ئەحزاب مسلح یعنی یا ئەحزابێک کە هەن فعالیەتەکەن و ئەمانە هێز نزامی تایبەت بە خۆیانیان نەبێ و هێزێکی نزامی بێ کە مربوط بە گشت کوردستان بێت و وەک تەسلیح عمومی و لە اختیار شوراگەلا بێت لە اختیار شۆراگەل یا حکوومەت شۆرایی لە کوردستانە بێت کە بتوانێت بارحاڵ هەر وەختی لە هەر کوێنەیەکە تعرضێکمانە کردێتە سەر یا بارحاڵ شەڕێکمان پێفرۆشن ئێمە بتوانین نیوریەکمان بێت کە لە خۆمان دفاع بکە بەڵام نیرو و سازمان هیچ وەسان حزبێکی سیاسی دەسەڵاتی بەسەریان نەبێ بەڵکو شۆرای حکوومەت شۆرای یا بارحاڵ شوراکان ئەمانە تەسیریان بێ و خودە ئەوانیچە ڕەهبەرانیان فەرماندەهانیان هەموویان بە شێوەی هەڵبژاردن هەڵبژێریەن و لە ناو خۆیانە ڕەهبەرانیان مەسئولینیان فەرماندەکانیان هەڵبژێردراو بێ ئەمانە سیستمێکە بە نظرم بۆ داهاتوو ئەتوانێت قسەی لێ بکرێت و کۆمەڵانی خەڵک خۆیان ئامادەکەن بۆ ئەم نیروە نظامیە ئیجتماعیە کۆمەڵایەتیە خۆ ئەمە تەنیا ئێمەیش نییە کە ئێمە ئیسە دەستمان پێکرد مەسەن تۆ جامعەی وەک سوئیس تماشاکە جامعەی وەک ئەمریکا تماشاکە هەموو کەس مسلحە هەموو کەس ئەسلحەی هەست شرط ئەوەسە کە تۆ قانونت بێت شرط ئەوەسە کە تۆ قدرەتێکت بێت قدرە شۆراکان ئەو نە قدرەتی بێ کە هیچ کەسێک بۆ مەنافع شخصی خۆی ئەسلحە بەدەستەوە نەگری هیچ حزبێک بۆ مەنافع حزبی خۆی ئەسلحە بەدەستەوە نەگری. کاک حسێن گیان با قسەکانت پێ قەتەکەم چەند لەحزەیەت لەبیرت نەچێتەوە بینەرێکمان لەسەر خەتە دانێکیش لە پشت خەتە چاوەڕێ بکات تا ئەم بینەرە وەرەگرین بینەری خۆشەویست سڵاو لێبێم کاتت باش. سڵاو ئەم کاتە و هەموو کاتێکی ئێوەیش باش. سڵاو مز بۆ میوانە خۆشەویستەکەیشتان کاک حوسەین. هیوادارم هەمیشە پاک و سڵامەت بن. کاکە حوسەین بە جوانی ئیشارە ئەکا بە بارودۆخەکە لە ئیستەی لە ئێران و یاکەتی چەکداربوونی هێزی پێشمەرگە یاکەتی نەحوەی چەکداربوونی کۆمەڵە لە مەنتەقە لە ئەوەڵ و هەتا کەتی لە ئیستا. بەڵام هاوڕێیان دوو سێ شت پێم وابێ من پێم خۆش بوو وەکو نەزەری خۆم ئاراستەی ئێوە و بینەرانی بکەم یەکێک ئەوەی کە تیمێک وەختێک تێتەوە بۆ مەنتەقە ئەشێ ئەو تیمە ئەوەڵەن باش یا خرابی هاتنی یا نەهاتنی ئیستە بەدەر دەخوا یا ناخوا. ئەوە بمانەت کە تەوزیحیشی لەسەرە، بەڵام ئەو تیمە دەبێت شارەزای ئەو مەنتەقە بێ. ئێمە هەرچەند هەموومان ئەشێ یەکدەنگ بین و هەموومان هاوڕای بین بۆ ئەوەی کە ئەو چوار کەسە لە لایەنی ئەو حزبەوە نارراوەسەوە پشتیوانی لێ بکەین دژ بە جمهوری ئیسلامی بێسین، بەڵام ئایا ئەو کەسانە شارەزای ئەو مەنتەقە بوون؟ ئایا ئەو لاوەیلە وا تازە پێشمەرگەی کە تازە ئەوێتە پێشمەرگەی چەند ساڵێک خەڵکی مەناتقی جنوبی کوردستان بوو لە شماڵی کوردستان ئاگیرێ ئایا ئەو حزبە بەرپرسیاری ئەو مەسایلە نییە؟ ئەشێ ئەو شتانە ڕوو بکەنەوە ئەشێ ئەو حزبە بێ ڕووی کاتەوە وتم ئێمە هاودەنگین هاوڕاین لەگەڵی هەموو حزبێکە هەست ئەو انتقاداتێ لە واقعی لەو حزبە هەست ئەو ئەو حزبە قبوڵی بکات ناکرێت تۆ بە ئاسایی لەسەر یەو شتە بڕۆی خاز یەکێکیشی ئەوەی کە ئایا ئەو تیمانە واکەتی ئیسای نێرێتەوە بۆ مەنتەقە ئایا ئەو شەرایەتە فەراهەمە بۆیان ئەو حزبە ئەو تیمانێرێتەوە ئایا ئەو خەڵکە ئامادەی ئەویانە هەست کە ئەگەرێ شتێک پێش بوو بچوان بتوانن بچنە هانایەوان و دیارە مسەلەمە هێشتا ئەو شەرایەتە نییە بەس وەختێک ئەو شەرایەتە نییە جێ خۆیەتی ئێمەیش لە بەرنامەکانا لە کەسەکانا ئینتقادیەلی خۆمان بوو ئەو حزبە بگرین. یەک قسەی تریشم ڕوو بە پێشمەرگانی ئەو حزبە هەس کە هیوادارم ئەگەر کەسێک گوێی لێ بێ یا کەتی هەر شتێ بێت ئێوەی جوانان ئێوەی لاوانێک کە لە نێو ئەو حزبەدا کارەکەن باش ئەوەسە لە تاریخی ئەو شتە بزانن باش ئەوەسە تاریخی لێ لێک بەن و کە ئایا ئەو حزبە ئەوە سیاسەتی بوو کۆمەڵە ئەوە سیاسەتی بوو لە پێناو پێشمەرگە یانێ ئەوەنە مەسئولیەتی کەم بوو نیشانەدا بە پێشمەرگەکانی کە تیمێک ڕەوانە بکات و چون تۆشای تاریخەکەتان کەن لە درێژای تاریخ ئەمە چەندین کەسە متەسفانە متەسفانە لاوانی شۆڕشگێر لاوانی دڵسۆزی ئەم کوردستانە ئەوەنە قوربانی سیاسەتێکی غەڵەتی ئەو حزبە بەس دیارە ئێشێ ئێوەی پێشمەرگەکان ئێوەی ئێوەی لاوانی ئەو هینە هەوادارانی ئەو حزبە لێکۆڵەوە بکەن لە ڕەهبەرانی ئەو حزبە کە بۆچێ ئێمە ئەم حزبە لەو شەرایەتە کە ئەزانین کە جمهوری ئیسلامی بە دوای ئەوەی ئیسرائیل تۆمار کرد و بە دوای ئەوە کە سناریۆلێکی بۆ بۆ معلمان بۆ کرێکاران زۆر داوای لێبوردنەکەم لەو بینەرە ئازیزە دەنگی قەتع بۆ متاسفانە من زۆر سپاس یەکەم لە حاڵ پەیامەکەی گەیشت بینەرێکی تر هاتبووە سەر خەت من لە هاوکات دەنگیم قەتع کرد ببورە هیوادارم توانێت پەیوەندی بگرێتەوانێ و ئێمە وەصلی بکەینەوانێ بەڵێ سلااو لێ بێم کاتت باش هەلۆم کاتت باش دەنگی تەلەڤزیۆنەکەت کەم کە بۆی کە ڕاستەخۆ پێکەوە بتوانین بدوێین. دەستخۆشی بەرنامەکەتان لێکەم سێ پرسیارم بوو لە فەرموو کاکە حسین هەرچەند شەرحیان داوە ئەلو گوێم لێتە کاکە نۆرگیان فەرموو. کاکی گیان ئەوەی جارێ کاک حسێن عەزێتی ئەومان بۆ کێشەی هەرچەند دەستان خۆش بێ بەرنامەیەکی زۆر بەجێ بوو لە وەختی خۆیان بۆ خەباتی چەکداری ئێستەیە چی بکرێ کاک حسین هەرچەند هاوڕێیانی تر باسیان کردووە دوێنێ لە بەرنامەی کاکە حەسەنا باسی کرد کاکە ئەمیر پرسیاری لێکرد پشتی جبهە پشتی جبهەمان بۆ نیە شەرحی پشتی جبهە چۆن ئەبێ بگەڕێنەوە چۆن ئەبێ پێشمەرگەیە بێتە ناوۆ لەبەر چی ئەو حیزبانەی تر ئەو تیمانە ئەنێرنە ناوۆ ئەگەر بکرێ کاک حسین بە کورتی بۆ ئەوەی خەڵکی تریش داوایان کردوە دەلیلی چیە لەبەر چی کۆمەڵە مدەتێکە ڕایگرتوە ینی چەکداری ئێمە حەزەکەین لە زمانی کاک حسینەوە بیسەری ئەو جوابە بین و سپاسیش بۆ بەرنامەکە و دەستخۆشیتان لێ کرد. سپاس بۆ هیوای ئێوە کاکە سەرکەوتنتان نوەر بۆ گیان. خوازم. بژیت ئێمەش بۆ تۆ هەروا سپاس کاکە نوەر گیان سپاس بۆی کە بەشدار بوویت کات خۆش. سپاس بۆ کاک حسین پرسیار زۆرە و کات بە گشتی بۆ بەرنمەکە دە دەقەمان ماوە گوێ لە دانێکیان لە ڕۆژهەڵاتەوە بوو ئەوە یەکەمیان کە ڕای خۆی دەربڕی و ڕەخنەی گرت و ئەو شتانەی کە باسی کرد وتی ئێمە جگە لەوەی کە پشتیوانی لەو چوار کەسەکەین و بێت ئازاد بکرێن بەڵام ڕەخنەی خۆشمان لەم شێوازە لە تاکتیکە هەیە کابرا خەڵکی ژن و بە ناردویانە بۆ شمال ئەگیرێت ڕێگا بەڵات نییە ئەم شتانەی لە حاڵ ئەو بینەرێک کەوتی ئەوەی دووەمیشیان کە هاوڕێکی خۆشەویستمان لە باشووری کوردستانە کاگەنوەر بوو ئەو پرسیارانەی ئاراستە کردی پشتی جەبها بۆچی کۆمەڵە ناینێرێتەوە ئەوە کە خۆت باست لێ کرد بۆ ئەو حیزبانەی نێرنەوە ئەوە ئەگەر بە کورتی دووسێ دقەیە ئەمەمان بۆ باس کەی چونکە پرسیارێکی ترماوە بێ لە کۆتایی شارە بکەین بەوە مەمنونە بوو زۆر مەمنونم من زۆر زۆر مەمنونم لەو بینەرە خۆشەویستانە کە نەزەر خۆیانیان دەربڕی نەزەر ئەو ڕفێقە کە دەری بڕی و بارحاڵ لە ڕۆژەڵاتەوە قسەیە کرد زۆر زۆر دڵسۆزانە مەسئولانە بوو من خۆشحاڵم کە ئێمە کەسانی ئاوا یار بینەرانی ئاوا تیژبینمان هەست کە بارحاڵ بە ئەحساس مەسئولیت و بە دڵسۆزیەوە نەزەرات خۆیانی باسەکەن منیش لەگەڵ ئینتقادەکانیان هەم نسبەت بە ئەو ئەحزب بە ئەو حزب و سازمانگەلەکە بارحاڵ هێز بەو شکڵە ئەنێرنەوە بە شێوەیە کە بارحاڵ بیرێکیان لێ نەکردگەسەوە لە دوا ڕۆژەکەی لە حرەکەتەکە لە ئەوەی کە ماموریەتەکەی لە چی بێت و ئەمانە بەو بۆنەوە کە حزبێکی جیاوازە من پێم خۆش نییە هەر لێرە و مەسەڵ انتقاد لەوانە بکەم بەرحاڵ ئەوان وەزیفەیانە جواو بنەوە هەم بە کۆمەڵانی خەڵک و هەم بە حەدە عقد بە هێز پێشمەرگەی خۆیان بە ئەحزابێک سیاسی کە هاان لێرا و بارحاڵ ئەو حرەکەتەی ئەوان دووکەڵەکەی ئەچێتە چاو ئێمە گەلی چاکە ئێمەوە حرەکەتمانە بە دڵ نییە بارحاڵوان ئەبێ جواب بنەوە بداخۆ تا ئیسە هیچ جوایەکیان نەداسۆ من گوێمدا لە قسەی کاک عەبدوڵای مهتەدی لە یەکێک لە تلویزیۆنەکان دەرەوەی وڵات ئەو فقط هینیە کرد فقط ئەی خستە درۆ و حرەکەتەکە و ئەو پرۆپاگەندەی ڕژیمی کۆماری ئیسلامیە خستە درۆ بەڵام ئەوە خو قانع کنندە نییە نە بۆ خود پێشمەرەکان خۆیان نەبۆ هێزە سیاسیەکان و نەبوو کۆمەڵانی خەڵکی بار حاڵەوەشێ ڕۆشنە بێتەوە من پێم خۆشە لەسەرەوە گەر پرسیار بێت قسە بکەین بە تایبەتی بەڵام لەسەر ئەوەی پجبها واقعا ئەگەر هێزی نظامی یانێ نیرویەکی نظامی گەرەکی بێت مبارزەی مسلحانە لێل کشوەرێک وڵاتێک وەک ئێرانە بەو میزانە لە هێزی نظامی پڕچەک تا دندان مسلح وەک فارسەیژێ بەرحاڵ خۆ ناتوانێت هەر لە خاک ئێرانە ئەگەر بمانتوانیایە هەر لە خاک ئێرانە هەر لەو وەختاوە خۆمان مەقەڕمان بوو لە هەر دێیەک و لە هەر نازانم ناوچەیەک و لە هەر مەنتەقەیەک ئێمە هێز پێشمەرگەمان بوو فۆقی لەم ناوچە ئەچین بۆ ئەو ناوچەکەی تر بەرحاڵ بەهێزی گەورەی خۆمانەوە گەڕێن و ئەگەر زەخمی شتێکیشمان بواێت ئێمە ئەمانتوانی بەرحاڵ بە خەیاڵ ڕاحەتە و بێڕێیکەین بۆ خاکی عێراق و مەقەڕاتمان لە ناو خاکی عێراقا بوو کە ئەمانتوانی وارحاڵ بە خەیاڵ ڕاحەتە و بڕین بۆیانە ئێمە ئیمکان ئەوەمانە بوو کە نەخۆشەکانمان زەخمیەکانمان لە کارکەفتووەکانمان خانەوادەکانمان لێنا بارحاڵ جێگیر بکەین کە ئەمان کرد بەڵام ئیسە ئێمە ئەوە هەست لە کوردستانە کە ئێمە هاین لێنا بەڵام واقعا بەو بۆنەو ئەم فشاریە لە لەسەر خەڵکی کوردستانی عێراق نەبێتە ئێمە ئێمە نەبینە ئاتوێک بۆیەوە کە فشارێکی زیاتر بێرن بۆیان و ئەوان لە مقابڵ عەمەڵێکی ئەنجام شدا قەرار بین کە خۆیان ڕازی نین پێی کە خۆیان گەرەکیان نییە خۆیان حەز ناکەن بەو شتە خەڵکی کوردستانی عێراق ئایسەلعانە ئارامشی گەرەکە زندگی خۆی گەرەکە بارحاڵ دوای ئەو گشتە هات و هاوار و نازانم بێکاری و بێ موچەیان نادرێت اعترازیان هەست بە حکوومەتەکەی خۆیان هانە ژێر فشار ئەوە تۆ بێ بە حرەکاتێکی ناسەنجیدەی خۆت بە سرفەوە کە مەسەڵەن لە لێرا مایتەسەو فشارێک زیاتریان بۆ بێری لەلایەن هێزەکان ترەوە دێ ئەمە معقول نییە و ئێمە ئەو سیاسەتە بە دروست زانین کە ئەمە نەکەینە ئاتۆیەک یانێ فشاری خۆمان بۆ بۆنەوە کە خۆمان پێمان باش بێت بیکەین و واقعا جیا لەوەیچە خود مبارزات لە ئێرانیشە ها لەو حەددا کە تۆ ناکریێت بە شێوەی مبارزەی مسلحانە ئەمە ئاڵۆزکەی یعنی ئێمە فرەتر هەوای ئێمە فرەتر نازانم خەمی ئێمە ئەم مبارزە ئیجتماعی و تودەیەسە کە لە سەراسەر ئێرانە هەست و پێمان وایە بارحاڵ کوردستانیش ئەبێ لەگەڵ ئەم مبارزە سەراسەریە. بۆ نابودی جمهوری ئیسلامی بۆ سەرنگونکردن جمهوری ئیسلامی هاوگام بن هاوپشت بن بە یەکەوە خۆ ئەگەر ئێمە ئەوەنە قدرەتمان بووە بمانتوانیایە بەبێ ئەوەی کە لێر کۆمەڵانی خەڵک لە ئێرانە هاوکاریکەن ڕژیم جمهوری ئیسلامی لە کوردستان ڕاو بنین و نێتەوە نەتوانێت بێتەوە خۆ خۆش بوو ئەمانکانی بیکەین وەلی وەختێ ناتوانانی وەختی گرێت خواردووە بە تەواو مبارزات ئێرانە و بارحاڵ ئەشێت توی هەواهەنگ بی لەگەڵ ئەوە و ئەو مبارزاتە لە کاک سەنگیان کاتمان کەم ماوە بە کورتی کۆماری ئیسلامی جارێکی تر ئەیەوێت بە دروستکردنی سێناریۆ و شۆ و لەم ئەمانەی کە لەم ڕۆژانەی ئاخر مەربوتکردنی خەباتی کوردستان بە بەهانەی ئەو چوار کەسەوە بە ئیسرائیل جارێک بە عەرەبستان جارێک بە ئەمریکا ئەوەی کە لە مێژوو شاکە زۆر جار کۆمەڵە بە شەوڕەوی و یا بە ئەو کاتی ئەمریکایە بە هەر هێزێکی دەرەکی لە حاڵ مەربوت بووە ئێستاش خەریکە ئەوەکە ئەبێت چ بکەین کاتمان زۆر کەمە کاک حسین یەک دەقە و نیو ئەتوانی لەسەرەوە تەوزیحێکمان بۆ بدەیت من بە هەر بەر لە هەر شتێ واقعا ئایسە هامە فکر ئەو چواردانە جوانە کە ئەسیری جمهوری ئیسلامین و وحشیگەریە کە جمهوری ئیسلامی ئەیکات ئەزانم چەندێکانە ژێر شکەنجە و ئازار و ئینا و لەگەڵ خانەوادەکانیان خۆم بە خەمبار زانم بۆیان بەڵام واقعا ئەم جمهوری ئیسلامی بۆ ئەم کارە مشخصا لە رابطە تەک ئیسرائیلە لە زەعف و زەبوونیەکە کە نسبەت بە ئیسرائیل هەسی و هەڕەشەیەکە ئیسرائیل لێکات و ئەم توانایی و قدرەت ئەوەیە نیە لە مقابل ئەوە بێسێ بارحاڵ گەرەکیە خۆی وەک فڕوفیشاڵێک جۆرێک نیشان با کە باوە ئەمیش کارێکی پێکردێ مەسەن بۆ نمونە وەختێک قاسم سلێمانی ئەکوژن ئەمریکا ئەیکوژێت ئەو خو ناوێرێ مستەقیم لەگەڵ ئەمریکا شەڕ کات چوار دانە موشک بەپێی ئیتڵاعات خۆیان یعنی خۆیان ئیتڵاعیان دا پێیان ئێوە دەرچن لە مەقەڕەکانتانە ئێمە چوار موشەکەنین بە مەقەڕەکانتانەوە لێ ئەوانیان وا کردن خۆ زەخمێکیان نەدا بەڵام لە مقابڵیان لە ئێرانە بۆ ئەوە کە ئەم شتە گەورە نیشان باتەوە بۆ ئەوە کە زهنیەت مردم بڕەوێنێتەوە ئەچێت موشەکە لە هەواپەیمایەکی مسافر بەری 170 نەفرە کوژێت بە ناو ئەوە کە مەسەڵ خەریکە مبارزە ئەمەیچە سناریویەکی ئاواسم من وازانم ئەمە ئەسڵەن سناریوەکە سناریۆی جمهوری ئیسلامیە حرەکەتەکە هین جمهوری ئیسلامیە و ئیسرائیل احتیاج بەوەیە نییە کە بێت چوار نەفەر پێشمەرگە بنێرێ بۆ ئەوە مەسەڵەن لە مەرکەزی لە ئیسفهانە بابا خۆ تەواو دنیا ئەزانێت لە ناو شار تارانە کەسیان گردووە محاکمەیان کردووە ئفشاگەریەکەن لە سەری دوایش بەرەڵایەکەن یعنی ئەرزش کوشتنیشی نییە بۆیان ئەنا ئایانتانی بیکوژن بانترین کەسیان لە مەسای هەستەیە ئەکوژن هیچ کارێکیان پێ ناکرێت لە سووریا بە خەروار لیان ئەکوژن بۆمبارانیانەکەن حتا رووسیەیەکە هاوکاریانە و هەموو شەڕەکانی لە سووریا بە نیوی نظامی ئێران و پوڵ ئێران ئەیکا و خۆی زەرێک ناکا لە پای بەڵام لێنا لە بەرچاو خودە ئەو رووسیە و کە قدرت ئەوەیە هەست حتا لە مقابل یانا بێسێ نێڵێ وەێ خۆ بەبێ چرا سەوز ڕووسیە خۆ ئیسرائیل ناتانێت بگا لە نیوری نظامی ئێران ئەوانەیە هیچی پێ ناکرێ مەجبورە بۆ ئەوە کە خۆی لەناو هێزەکان خۆیان لەناو نیروەکان خۆیان خۆی بە اعتبار بزانێت و بە قدر بزانێت ئەم تەوت ئاکە بە نظر من ئێمە ئەبێ واقعا لەسەر ئەو چواردانە جوانە بینە جواب و واقعا هەر حرەکەتێک کە جمهوری ئیسلامیە کە بۆ ئفشاگەری و ئەمانە بە ڕسمیەتی نەناسین عەلەیهی بوێسین و کۆمەڵانی خەڵکیش بە حاڵ لە مقاوڵەوە بێس. زۆر سپاس کاک سنگیان کاتمان سی سانیە ماوە با من چەند پەیام هاتووە زۆر سپاس بۆ تۆ زۆر سپاس بۆی بەشدار بوویت چەند پەیامان بۆ هاتووە دانێک نووسێتی ڕۆزبێ لە سەقزەوە ڕاستەکات ڕۆزبێ من بە هەڵەوتم لە بانەوە ڕێباز لە بانەوە بوو ڕۆزبێ لە سەقزەوە بۆ زۆر سپاس بۆ پەیامەکەی بەڕێزێکی تر هەر لە بانەوە پەیامی نردووە سڵاو دەستخۆشی کردوە لە بەرنمەکە و لە من و لە حاڵ کاکسین دەستی خۆش بێت ئیبرازی لوتفی کردوە نووسێتی ئێمە کوڕان و کچانی شاری بانە هەردەم ئامادەین ئەگەر هەر حرەکەتێکی نظامی دەست پێ بکات بەشدار بین چالاکانە جگە لە حرەکەتای جەماوەری لە حرەکەتای نظامیش بەشدارین بەڵام فێلەن کات گونجاو نییە و چاوەڕێی بڕیاری کۆمەڵین زۆر سپاس بۆم ئازیزە لە شاری بانەوە بەڕێزێکی تر وتی کە کۆمەڵە بە نسبەت ئەم چوار کەسەوە هەڵوێستی چییە ئێمە کاک حسێن تەوزیحی دا لەوە زیاتر لەسەری ناچم خوازیاری ئازادی ئەو چوار کەسین. هەبێ وەکیلیان هەبێ، دادگایان عەلەنی بێت و هەموو شتێک لە مەوردی ئەوانەوە بێ ڕۆشن و وازح بێت. تا جومعەی داهاتوو بەرنامەیەکی تری ڕاوێژ، بژین بە کامرانی. زۆر سپاس.